بله هر لسر دیارده خولبارین ویدئولگ آماده ورتر ده چینه باسکه بطایبت وکو باسمان کرد او کاریگریانی که لسر عراق درستی کردوه هلبت دیارده گرانی کشو هوا و تپوتوز خولبارین استا بشوه یک جهانی گرتو تو بلام زورترین کاریگر لروشالاتی ناوراز لسر عراق با باسی بکیم بزانین بوچی ام کاریگریانی درست کردوه و کود من دوازه ای حوت که روژی جهانی روبرو بنوی خولبارینه اما لەلایەن تۆگرتوەکانەوە ئەم ڕۆژە دیاری کراوە واتە ئەمڕۆ ڕۆژی بەرەنگاربوونەوەی دیاردەی خۆڵبارین و تۆزە لە جیهاندا عێراقمان بە نمونە وەرگرتووە بابزانین بۆچی عێراق ڕیزبەندێکی زۆر لە پێشینەی هەیە لەم دیاردە سروشتیەدا هۆکارەکانی خۆڵبارین چییە هەڵبەت کە باسی هۆکارەکانەکەم زیاتر پەیوەست بە عێراقەوە باس دەکەین گەرمبوونی زەوی ئەمە یەکێکە لە گۆڕانکاریەکانی کە شوهەوا کەپلەکانی گەرما تا دێبەرز دەبێتەوە چالاکیەکانی مرۆڤ باز لەوە دەکرێت کە ئێستا مرۆڤ دەستی هەیە لە تێکدانی ژینگەدا ئەمەش کاریگەری بۆ سەر گۆڕانی کەشوهەوا هەیە کە ڕەنگە ئەمە یەکێک بێت لە کاریگەریە زۆر خراپ و زیادەکان لە هۆکارەکان بە بیابانبوون بەهۆی گۆڕانی کەشوهەوا و کەمی بارانبارین واتە خاک بە پیتی نامێنێتەوانێ و بۆ ئەوە ناشێت کە تۆ کشتوکاڵی تێدا بکەیت و بە بیابانبوون ڕوودەدات کە ئەمە لە عێراقدا ساڵ بە ساڵ زیاد دەکات وشکە ساڵی کاریگەری لەسەر بە بیابانبوون هەیە وەکو باسم کرد یەکێکی دیکەی لە هۆکارەکانی خۆڵبارین یاخود خۆڵبارین زیاد دەکات لە ناوچەکەیە باشە کاتێک کەشوهەوا تێک چوو کاتێک خۆڵبارین دروست بوو تەپوتۆز دروست بوو چی دەکات زیانی دەبێت کەواتە زیانەکانی خۆڵبارین بزانین تەنها لەسەر مرۆڤ و تەندروستی مرۆڤ یاخود چی دیکەی هەیە نەخۆشی ئەمە بۆ سەر لایەنی تەندروستی هاوڵاتیان کە کاریگەرێکی زۆر دەکات پیسبوونی ئاو بە هەمان شێوە زیان گەیاندن بە پیشەسازی چونکە زۆر کار هەیە زۆر پیشەسازی هەیە کە ناتوانرێ وک خۆی ئەنجام بدرێت کاریگەری کەشوهەوای لەسەرە پەکخستنی گواستنەوە کەمبوونەوەی ئاستی بینین کە زۆر جار لە کەشناسی پێشبینی دەکرێن هۆشداری دەدەن هەم بۆ فڕۆکەخانەکان هەم بۆ ئەوانەی کە شۆفێرەکان مەودای بینین کەم دەبێتەوە زۆر جار ئەمانە کاریگەری کردۆتە سەر ئەوەی کە گەشتی فڕۆکەخانەکان ڕابوەستێ بەتایبەت لە عێراق باش باسی پیسبوون بکەین ڕۆژانە 2 میلیۆن تۆن خۆڵ دەچێتە بەرگە هەواوە ئەمەش بەهۆی پیسکەری سروشتیە هاوتم لە زانیارییەکانی پێشوەتم مرۆڤ باس لەوە دەکات دەستی هەیە لە تێکدانی ژینگە و ئەمەش کاریگەری بۆ سەر گۆڕانی کەشوهەوا هەبووە 2 میلیۆن تۆن خۆڵ ئەمە ڕێژەیەکی زۆرە کە ڕۆژانە دەچێتە بەرگە هەواوە زیانە ئابوریەکانی خۆڵبارین بە شێوەیەکی گشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێمە وتمان ئەم خۆڵبارینە کاریگەری لەسەر تەواوی جیهان و ڕۆژهەڵاتی ناوەڕاستەیە و بەتایبەت باسی عێراقمان کرد بەس ئەگەر بڵێین زیانە ئابوریەکانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە چەندە مەزندە دەکرێت 150 ملیارد دۆلار کە ئەمە کاریگەری سلبیە لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست بەهۆی خۆڵبارینەوە ئەو وڵاتانەی زۆرترین کاریگەری خۆڵبارینیان لەسەرە لەسەر ئاستی جیهان و ئەو وڵاتانەی خۆڵبارینیان هەبوو ئێمە وتمان عێراق ڕیزبەندی پێنجەمی گرتووە بەڵام لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبینین عێراق پلەی یەکەمی هەیە دوای ئەو ئێران دێت دوای ئەو کوێد دێت ئەمە ڕیزبەندەکەی بەم شێوەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست باشە بابزانین ئەگەر زانیارێکی درکە هەبێت باشە باسی واکەین لە ساڵی 2023 تا 2024 ئەو ڕۆژانەی کە خۆڵبارین دیاردەی تەپوتۆزاوی تیایدا ڕوویداوە لە عێراق کۆی گشتیەکەی 272 ڕۆژە لە ساڵێکدا بەڵام وا چاوەڕێ دەکرێت وێنا دەکرێت لە 2050 ئەمە بگاتە 300 ڕۆژ لە ساڵێکدا وەکو وتم ساڵ 365 ڕۆژە بەڵام تۆ دەبینی 300 ڕۆژی لە ساڵێکدا دەبێتە تەپوتۆز لە عێراق بۆ ساڵی 2050 کە ئەمە کاریگەریەکانی بەتەواوی هەستی پێدەکرێت لەلایەن هاوڵاتیانی ئاساییشەوە بە بیابانبوون لە عێراق ساڵانە وتمان کاریگەری زۆر هەیە و کەمی بارانبارین و بەرزبوونەوەی پلەکانی گەرما چی دروست کردووە بە بیابانبوو دروستەکە لە عێراق 100 هەزار دۆنم زەوی ساڵانە بە پیچیەکەی لەدەست دەدات لە عێراق کە دەکاتە لە 170 زەوی کشتوکاڵی ئەمە کێشەیەکی گەورەیە لە عێراقدا ڕوویداوە کەواتە هەر لەسەر ئەم پرسە بە هەندێک هەڵوەستە بکەین